خۆپیشاندان و ناڕەزایەتی مامۆستایانی وانەبێژ لە شار و شارۆچکەکانی کوردستان بە تایبەت لە سنووری پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بەردەوامی هەیە. دوای ئەوەی خۆپیشاندانەکانیان پێی ناوە تا هەفتەی سێمەوە بەهۆی وەڵام نەدانەوەیان لەلایەن حکومەتەوە. مامۆستایان دەڵێن لە بەردەم نووسینگەی سلێمانی پەرلەمانی کوردستان خێمە هەڵدەدەن. وەکو مامۆسال ئێستا من پێم گەشت بێن نا هیچ مامۆسایەک نەوە، بەڵام وەکو باسێگەن مامۆسایەک دەرکراوە، بەڵام ئەویش لە هەوڵی چارەسەرگنی گرفتەکەین. وەکو هەڕەشەش من پێم خۆشە مدیرەکان لێرەوە بەڕێوەبەرە گەشتەکان ئاگادار بوون. پێم خۆشە ئێوە هەڕەشە نەکەن، ڕاستە ئێوە مۆزەفی حکومەت و ئەرکی سەرشانتان پەیڕەوەکەن بە شێوازێکی ئەکادیمی کە خۆتان شێوازی ئیدارەدانی بەڕێوەبەرایەتیەکەتان یا قوتابخانەکەتان ڕێگەدا بێدا بەو شێوەی داوا لە مامۆسا بکەن کە بێتەوە بۆ قوتابخانەکە. پێویست ناگات تۆ تەلەفۆنی بۆ بکەیت و بڵێ نەیتەوە مامۆسایە خەمە شوێند و ئەمانە خۆت هەموو کەس ئەزانێ ئەمە هۆکاری سیاسی لە پشتەوەی ئەم چاوسوورکردنەوەیان. بەڵام سواز بۆخوا زۆربەی بەڕێوەبەرە گشتیەکان، زۆربەی مامۆسا و مدیرەکان، مامۆسا میلاکان لەگەڵمانن، پشتیوانمانن، ڕۆژانە پێمانەگا کە سوپاس و دەستخۆشیان بۆ لێرەشەو سوپاسی یەک بە یەکی ئەو کەسانە ئاگەین تەنها بە وشەیەک وتبێتی پشتگیری مامۆسایی نیمانە بێژەکەم. لە بەشێکی دیکە لە شار و شارۆچکەکان خۆپیشاندانی مامۆستایانی وانەبێژ دژی دانەمەزراندنیان خۆپیشاندانیان ئەنجامدایەوە و بەتایبەت لە ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان و قەزاکانی سەیسایق و چەمچەماڵ و پێنجوێن وانەبێژان موچەی بنەڕەتی ڕەت دەکەنەوە و داواکاریان تەنها دامەزراندن و هاوتاکردنی ماف و شایستە داراییەکانیانە لەگەڵ مامۆستایانی دامەزرا و گرێبەست. ئێستا لە هەوڵەکانی خوێندن پرۆسەی پەروەردە پەچی کەوتەوە، زۆربەی مەکتەبەکان قوفڵی دێدراوە، هەردوێنێ شەوێ لە زۆربەی پێجەکان بڵاوبێتەوە کە مەکتەبەکان دەڵێ بەیانی دەوام نیە بەوە ئێوەی کەوانەبێژان بایکۆتیان کردووە. ئێمە بەردەوام دەبین و لە سەر شەقام دەبین هەتا وەزیر دێتە سەرخەت و ئیمزا لەسەر ئەوەی دەکا کە گرێبەستێ. ئێمە بۆ بڕۆ مەختوعا ڕازی نین با ئەمە بهیچ شێوەیەک دەمەوێت ناوی وانەبێژیمان لێبێتەوە. مامۆسایان بایکۆتی هەوڵەکانی خوێندنیان کردووە، بەتنوە ئەم پرۆسەیە بەردەوامە بێت تاوەکو حکوومەتی هەرێمی کوردستان وەڵامێکی جددی ئەداتەوە بە مامۆسایانی وانەبێژ. ئێمە بەڕاستی هیچ مافێکمان نییە لە وەکو مامۆسایەک، هیچ مافێکی مامۆساییمان نییە. بۆیە داوای مافەکانی خۆمانەکەین، دەمانەوێت ئێمەش لەو مافانە بێبەش نەبین، چەندین ساڵەوانە بێژیەکەین بەبێ بوونی هیچ مافێک. بەڵام ئێستا کاتی ئەوەیە کە مافەکانمان پێ بدرێت. هەتا ئێستا بڕیارمان وایە بەردەوام بین، ئیتنیۆنەرەکانیش بە عام بڕیاری تەواوەتیە دەین بەردەوامە بین و ئەم هەفتەیە هەفتەی هەڵوێست و پێکەوەیە. ئینشاءەڵڵا ئەگەری هەیە بڕیارێکی باش بدرێ حکوومەت لایەکمان لێ بکاتەوە. لەبەر ئەوەی ئێستا نەک تەنها لێرە مامۆستای وانەبێژ بێ، مناڵەکان لێرەن کە ئەوانیش پەراوێز خراون، مامە حاجی لێرەیە، جگە لەو مامۆستای ئاینی لێرەیە. ئامان جێمە دامەزراندنە و بایکۆتیش ناشکێن، ئامادەین بۆ فەسڵکردن لە پێناو ئەوی کە دابمەزرین. بەس جارێکی تر نابینەوە بە کرێگرتەی حکوومەت وامان لێ بکات، جارێکی تر وەکو کرێکارێک سەیری ئێمە کاوت و ئێمەی بڕۆین وانەبێژی بۆ بکەین بەڕاستی. هەرچەندە دوای فشارە بەردەوامەکانی مامۆستایانی وانەبێژ، وەزارەتی دارایی و وەزارەتی پەروەردە بڕیاریاندا ئەوانەی دەرچووی پەیمانگان موچەیەکی بنەڕەتی 250,000 دینار بۆ 350,000 دیناریان پێ بدرێت و ئەوانەشی دەرچووی زانکۆکانن 350,000 دینار بۆ 450,000 دیناریان پێ بدرێت. بەڵام هەرزوو مامۆستایانی وانەبێژ ئەو بڕیاریان ڕەت کردەوە و ئەوان دەڵێن جگە لە گۆڕینی ڕاژەکانیان لە وانەبێژیەوە بۆ مامۆستای گرێبەست یاخود دامەزراو هیچ هەنگاوێکی دیکە ڕازیان ناکات و درێژە بە بایکۆت و ناڕەزایەتیەکانیان دەدەن.